صلى الله عليه وسلم. اللهم اهدنا لأحسن الأعمال وأحسن الأخلاق، لا يهدي لأحسنها إلا أنت، وقنا سيء الأعمال وسيء الأخلاق، لا يقي سيئها إلا أنت. برایان دەرسی ڕابردوو گەشتمانە کوێ ئەگەر بیرتان بێت؟ بێمانە نوێژی عشاء. والعشاء وأول وقتها إذا غاب الشفق الأحمر، وآخر في الاختيار إلى ثلث الليل، وفي الجواز إلى طلوع الفجر. ئەگە بیرتان بێ باسی شەفەقی ئەحمەرمان کرد و باسی شەفەقی ئەبیاضمان کرد، نازە باسمان کرد یا باسمان نەکرد. وتمان جمهوری علەما، جمهوری زانایان ئەڵەن وەختی عیشا ئەوەیە کە شەفەقی سوور بچێتە خوارەوە. ئەمە مەزهەبی کێ؟ ئیمامی مالک و ئیمامی شافعی و ئیمامی ئەحمەد و صاحبەی ئەبی حەنیفە. صاحبەی ئەبی حەنیفە کێن؟ صاحبەی ئەبی حەنیفە دوو هاوڕێکی ئەبی حەنیفە مەشهورن لە کبار مەذهب ئیمام ئەبی حەنیفە. یەکێکیان ئەبو یوسف القاضیە، ئەبو یوسف القاضی كبير مذهب الحنفية بعد الإمام أبو حنيفة، بعد الإمام أبي حنيفة. لپاش إمام أبو حنيفة قوري مذهبي أبو حنيفة أبو يوسف القاضية، وأمجا محمد بن الحسن الشيباني، محمد بن حسن الشيباني. أمدو بياوا بيان أو تريت صاحبي أبي حنيفة، يعني الشيخان بعد أبي حنيفة لباش إمام أبو حنيفة. أمانيش رأيا وايا كآخر وقتي كبداية وقت عشاء، بداية وقت عشاء كيا كشفقي سور دابزيت، كشفقي سور دابزي نما أو كاتا چيا بيت، أو كاتا نيوج عشاء دس بيكات. أما أول وقته أبو حنيفة رحمة خوالي على سقوط الشفق الأبيض، شفق الأبيض وتا شفقك ديد لباش چي؟ لباش شفق سور، شفقك سبي هي. أبو حنيفة قال أو شفق سبيا كلاسو أو جا نيوجي چي دس بيكات؟ نيوج عشاء دس بيكات. طبعا مذهبي شافعي باس ما كان رحمة خوالي بأريد، يعني قدري نيوجي مغرب وبمنتوا قدر الوضوء نيوجي مغرب قدر الوضوء. خلقي قال من خم لشفق زانم كاك لشفق نازاني براك. أصلا زانایانی پێشوو، زانایانی پێشوو لە دەشتا بوون و هەموو کەسێکیان قسەی تیا نەکردووە، زانا بوو قسەی تیا نەکردووە. وتێتی ئەمە وەختی مسلمانانە، وەختی نوێژە، ئەوەیە کە بڕیاردانە نوێژ دروستە یا دروست نییە. کە بڕیاردان نوێژ دروست بێ یا دروست نەبێت، تۆ هەرچی کەسێک نوێژەکات لەو کاتەیە، لەو ساتەیە کە نوێژەکات کە تۆ بڕیارت بۆی داکۆت ئەستۆی تۆ، ئەگەر ببێت و نوێژ نەبێت، ئەو کەسە هەرچەندە نوێژی کردە، یان هەرچەندە کەس نوێژی کردووە و لە کاتی خۆیانە بووە، هەمووی لە قیامەتە کەوتە ئەستۆی تۆ. ئەمە کێشەی ترمان بۆ دروستە بێ، هەر کێشەی نوێژ نییە. ئەی باشە ئێمە ئەبینین مانگی ڕەمەزان دێتە پێشەوە، دێتە پێشەوە سەرەکەین هەر مەلایەک لە جێگای و لە شوێن خۆی بانگەدات، هەر مزگەوتێ و دوو دەقە و سێ دەقە بینێتی. خەڵکی وەهای ئەسڵەن پابەند نییە بە مانگ، پابەند نییە بڵێم بە خۆر، پابەند نییە بە بانگ، یعنی پابەند نییە بە موئەزینەکان، پابەند نییە بە وەختی ئەوقاف. ئەڵێ کاکە من خۆم ئەزانم، لەناو شارە خۆم ئەزانم، ئەی بینم وا خۆر ئاوا بوو. برایان خۆر ئاوا بوون مەسەلەی بانگدان و ئیعلانی ڕۆژ و شکاندن و ئیعلانی دخولی نوێژ، ئەمە یعنی فقهی و مشکلەی و گرفتی کێیە؟ العالم بالوقت. کەسێک بێ عالم بێ بە وەقت، بێ لە وەقت بزانێ، لە وەقت شارەزا بێت. خەڵکی وا هەیە لە ژیانیا یەک جار نەچووە چاوەڕوانی ئەو بکا بزانم کەی خۆراوا بێت، دێت ڕێک لە پاڵ بینایەک وڵێ و کاکەوە خۆراوا بوو، دەی کاکە ڕۆژتان بشکێنم. برایان ئەمە هەمووی بەڵگەی ئەوەیە ئەوە کەم علمیە. لەبەر ئەوەی العالم بالوقت یعنی ئەبێ لە ماوەی ساڵەکە هەموو ساڵەکە کات بە کات بزانێت. ئەمە شتێکیان. دووەم جاری وا هەیە شار لە ناو شارە بینای بەرزە، خۆر لە پاڵ بیناکەوە دیار نییە. جار وا هەیە دنیا هەورە، یعنی چۆن بڕیارە دەی؟ تۆ ئەمڕۆ عالمی لە وەختە، خۆر دنیا جەو سافە. ئەڵێ وەڵا کاکە من شارەزام و عالمم لە وەختە. باشە ڕەمەزان بەیانی دێ لە ناو هەورایە چلەی زستانە هەورە دەی چۆن بڕیارە دەی؟ ئێ خۆ تو هەر عالمەکەی دوێنێ نیت؟ ئەی چۆن ئەبێ ئەمڕۆ نەتوانی بڕیار بدەی بزانم کامە کاتی وەختە و داخل وەخت بۆ داخل وەخت نەبووە؟ ئەی باشە تو ئەو کەسەی کە گوێ لە تۆ ئەگرێت ئەو کەسەی گوێ لە تۆ ئەگرێت اعتبارا تۆ کەسێکی سیقەیت و باوەڕپێکراویت و شارەزای لە وەختە باشە ئەگەر بووبی ئەم کەسە نابینا بێت ئەگە ئەم کەسە نابینا بێت گوێ لە بانگ بگرێ باشە گوێ لە کەسێکی دیکە بڵێ کاکە ڕۆژەت بشکێنە ڕۆژەکەت مشکێنە طبعا بانگ برایان الإعلام بدخول الوقت کەوتمان بانگ یعنی إعلام بدخول الوقت چی بۆ نوێژ بێت چی بۆ ڕۆژوو بێت واتە ئەی خەڵکینا بزانن وەختی نوێژ داخڵ بوو ئێمە یعنی مەرج نییە تۆ ڕۆژوو ئیلا بە بانگ بشکێنی یان نوێژ ئیلا بە بانگ بکەی جار وایە لە جێگایەکە بانگی تیا نییە واتە عبرەت بە چی عبرەت بە غروبە ئەسڵ غروبە بەڵام بانگ عەلامەتە بۆچی بۆ غروب ئەگەر ینی ئەگەر ئەگەر کەسێ نەبوو بانگ بدات معنای ئەوە نییە خۆر ئاوا نەبووە بەڵام معنای ئەوەش نییە هەموو کەسێک هەڵسێ بڕیار دات لە جێی مسلمانان بڵێ ئەمە خۆر ئاوا بووە مسلمانان نوێژ بکەن یان شەفەقی ئەحمەر و شەفەقی سپی یعنی ئێمە بە تەسەوری ئێمە ئەبوو حەنیفە ئەو زانا پایە بەرزە ئێ نەزانن ئەبو حەنیفە چییە؟ بڕواتان بێ ئیمام مالیک ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێ چی؟ ئەڵێ لو احتج أبو حنيفة على أن هذه السارية من ذهب لاحتج لها. ساریە دینگەیە بوو دینگە ناو مزگەوتەکە بوو بەدار بوو. وتی أتشكون أتشكون أن هذه السارية من خشب؟ وتی ئەو گومانتان هەیە ئەم دینگەیە ئەم دینگەیە ئەگەر دار نەبێت وتیان لا نشک فی ذلک شکمان هیچ پێ نییە وە دارە و تاو هیچ بەڵگە نەویستە ئەمە. قال لو احتج لها أبو حنيفة على أنها من ذهب لكان كذلك. ئەڵێ ئەگەر ئەبو حەنیفە بەڵگە بێنێتەوە بەڵگە بێنێتەوە ئەم دینگەیە لە ئاڵتونە قەناعەتت پێ ئەکات. ئیمامی قدوری ئەڵێ جارێکیان ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێت تەڵەبەکانی دانا لەسەر مەسئەلەیەک. هەڵسا چی کرد؟ باس مەسئەلەیەکی بۆیان کرد بە بەڵگە و بە بەڵگە و بە حجەتەوە. ئەوجا پیانی وت چی؟ پیانی وت ڕاتان چیە لەسەر ئەم مەسەلە یا ئیمام؟ بە تەڵەبەکان ڕاتان چیە لەسەر ئەم مەسەلەیە؟ وتیان یا ئیمام القول ما قلت. ئەم قسەی تۆ باست کرد، ئەم مەسئەلەیە کە باست کرد و بە بەڵگەکان دێناوە پێشەوە، ئەم قەولەیە ئەو کە تۆی ئەڵێیتی، کە تۆ ئەڵێی حەرامە بۆ نموونە. فەڵێ فقلب الأمر أبو حنيفة فجاء بعكسه وجاء بأدلة أخرى فقالوا يا إمام قال أنا أقول بهذه وهذه الأدلة. وتی من ئەڵێم نا ئەمە نییە ئەوەی ترە ئەمەیش بەڵگەکانمە بەڵگەکی زۆرێنە حجەیەکی زۆرێنە تەڵەبەکان وتیان یا ئیمام القول ما قلت ئەمەی ترە یا ئیمام. ئەمجا وتی پێیان باش ئێستا ڕەیەکی سێمتان بۆ دێنم. ڕەیەکی سێمی بۆ هێنا پێچەوانەی هەردوو ڕەیەکەی دیکە. و بەڵگەی لەسەری هێنا و حجەی لەسەری هێنا عەقڵی بەکارهێنا لەسەری قیاسی لەسەر بەکارهێنا تەڵەبەکان وتیان نا یا ئیمام ئەمەی تر سێمە. سەیری بزانم حجەتی ئەبو حەنیفە چەند بەقوەت بوو. مەبەستمان ئەوەیە لێ برایان ئەبو حەنیفە کەسێکی کەم نەبووە کەسێکی کەم نەبووە مەسەلەن شەفەقی ئەحمەر و شەفەقی ئەبیەض نەزانێت. ئێمە هەڵسین خۆمان بگەینە ئاستی ئەبو حەنیفە بڕیار بدەین لەسەر چی؟ لەسەر داخڵبوونی نوێژ یا داخڵ نەبووە. ئەی باشە چی بکەین بەو دەوڵەتانەی کە ئەسڵەن خۆر ئاوا نابێت؟ ئەم عالمانە لە کوێ بێنین؟ ئەم هەموو مفتیە لە کوێ بێنین؟ ئافرەتێک هات بۆ لای ئەبو حەنیفە ڕەحمەتی خوای باسی عومقی ئێمە چەند لە مەوزوعەکە دەرچوین بەس بەڵام زۆر گرنگە ئێمە کاتی قەولی عالمێکە بینین تەسەور وا نەکەین ئەم عالمە شتێکی کەم بۆ لە بەلاش بوو. ئافرەتێک هات بۆ لای ئەبو حەنیفە وتی یا ئەبو حەنیفە من براکانم کەسوکارم وەرەسەیان بەش کردووە 600 دیناریان بەش کردووە 600 دینار یەک دینارێکیان داوەتە من. تۆ 600 دینار ئافرەتێک یەک دینارێکی بەر بکەوێت هەر ئێمە بین ڕێک دێنە بڕیار ئەڵێن ئەوە زوڵمە چۆن چۆن لە 600 دینارە تەنها دینارێکیان بە تۆ داوە. ئەویش فەرمووتی من قسم لك الورثة وتی کێ وەرەسەی بۆت تەقسیم کرد؟ بانگ ناو ناو زانایەکی وت زاناکە زانایەکی معتەبەر بوو لای ئەبو حەنیفە. ئەبو حەنیفە وتی مادەم ئەم زانایە تەقسیمی کردووە ئەمە ئیشی زانایە ئیشی عالمە ئیشی کەسێک نییە دەست بەتاڵ بێ. وتی مادام گوێم لێ بگرە. وتی تۆ ئەو کەسەی مردووە دوو کچی هەیە تەنها دوو کچی هەیە. وتی تەواو. وتی خێزانێکی هەیە. وتی تەواو. وتی دایک باوکی هەیە. وتی تەواوە. وتی دوانزە برای هەیە. وتی تەواو. وتی تو خوشکی سیانزەمینی، تو ڕقم سیانزەی بەڵام خوشکی. وتی ئەبو حەنیفە چۆن زانیت؟ وتی ئەگەر دوو کچی هەبێت لە 600 دینارەکە 400 یەبات، دوو ثلثەی نەبات، باوکی شەشێکە بات، خێزانەکەی هەشتێکە بات، شەشێکەکە هەشتێکەکە 75 بات، شەشێکەکە 100 ئەبات، ئەمە واتە 575 دیناری ڕۆیشت. وتی دوانزە براکە مایەوە. دوانزە براکە یەکی لەگەڵ تۆیە، ئەوان دوو بەشن، تۆش بەشێکی ئەبنە 25. یەکی برایەکی دوو بەشە بن، تەنها بەشێ بۆ تۆ مێنێتەوە. واتە سەیری کەن ئەمە نە کەس بە ئەبو حەنیفە کەس نە پێی وتووە وەرەسەکە چەندێکە، بەس ئەوەنەی پێ وتراوە 600 دینارە و تەنها خوشکێکە. ئەم هەموو تەفسیلە، ئەم هەموو زیرەکییە، ئەمە ئەگەر قەدرێک و زیرەکییەکی تەواو نەبێت، عالمێک نەبێت خوای گەورە مێشکی ڕوون کردبێتەوە، ئەمە قەت هیدایەت نادرێ بۆم شتە. ئەمجا ئەم عولەمانەی پێش ئێمە ڕەحمەتی خوایان لێ بێ، خوای گەورە هیدایەتیانی داوە، چی لە دەربارەی کاتەکان بێت، چی لە دەربارەی تەفاسیلی نوێژ بێت. ئەگەر بۆیە ئەگەر عالم ئەگەر غەڵەتیش بکات لەلای خوای گەورە ئەجرێکی بۆ نووسرێت. لای ئێمە غەڵەتێ بکە درێ لە مەحکەمە وانە؟ لەلای خوای گەورە عالم غەڵەتێک بکات ئەجرێکی بۆ نووسێت، ئەگەر ڕاستی فەرموو دوو ئەجری بۆ نووسرێت. ئەمە برایان ئەمجا دێ سەر باسی خۆمان. باسی چییە؟ ئەبوو حەنیفە ئەڵێ زەوال الشەفەق الأبیض. ئێمە شەفەقی ئەحمەر و شەفەقی ئەبیەض لە یەک ناکەین و لەناو شارە برایان کە لێکمان نەکردەوە ئەبێ پابەند بین بە شتێکەوە، ئەم شتە هەمومان پێی پابەند بینەوە وانە؟ ئەم شتێک هەموو خەڵکی پێ پابەند بێت چییە؟ ئەبێ پابەند بین بە بانگەوە برایان. بانگ تەسەورت هەبێت لە ئاستی لە ئەستۆی تو دەرەچێت، ئەکەوێت ئەستۆی ئەو کەسانی کە دایان ناوە. یەک زانایەکی موسڵاوی ئەڵێ 20 ساڵ 20 ساڵ دانیشت مراقەبەی خۆر و مانگی کرد لەبەر ئەوەی چی بکات؟ ئیسباتی کاتەکانی نوێژەکان بکات. ئەو جا هەڵسا چی دەرک تەقویمێکی دەرکرد لەسەر کاتەکانی نوێژ. 20 ساڵ هەموو بەیانانێک ئەچوو بۆ ئەو دەشتە، لەو دەشتە مراقەبەی چییە کە مراقەبەی خۆری کرد، مراقەبەی شەفەقی کرد، مراقەبەی خۆرئاوایە کرد، مراقەبەی زەوالیە کرد. ئەمەنا مەبەستمان ئەوەیە برایان کاتەکان کاتێ بۆت دانرێت ئێوە ئیشەڵا پشت بەخوای گەورە ئیشەڵا هەمووتان ئەبنە عالم ئینشەڵا بئیزنی خوای گەورە. زەرورە بزانن یعنی تەسەڕوعتان نەبێ، ئەوە دوو ڕۆژتر ڕەمەزان دێتە پێشەوە، پەلە نەکەن لە بڕیاردانە، خەڵک پرسیارتان لێکات کەی ڕۆژوو بشکێن، چاوەڕێی بانگ بکە، چونکە بانگ تاکە ضابطە. ئێمە 20 کەسن، ئێوە هەچ کا بە ئیجتیهادێ بڵێت کات بانگ بووە یا کات ڕۆژوو شکان بووە، واتە 20 عائلە لای کەمەوە 20 عائلە بە کاتی جیاواز ڕۆژوو شکێنێت. 20 عائیلە بە کاتی جیاواز نوێژەکە وانیە؟ ئەی باش ئەم هەموو خەڵکە موسڵمانان ملیارێک و 700 ملیۆنن، ملیارێک و 700 ملیۆن هەچ کا بڵێ کاکە من لە بانگە زانم و من لە خۆرە زانم و دوایی لە حەقیقەتیشا نازانین برام حەقت. ئەمجا ئەمە برایان ئەبو حەنیفە ئەڵێ چی؟ ئەڵێ شەفەقی ئەبیەض. سەبەبەکەیان چییە؟ سەبەبە خلافەکەیان ئەڵێ ئیذا غاب الشفق، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی شەفەقی بە موتڵەقی هێنا، نەوی شەفەق الأحمر یا شەفەق الأبیض. زانایان فەرموویان جمهوری علەما فەرموویان کە وتی غاب الشفق واتە أقرب شفق، کام شەفەقی نزیکترە ئەوە کاتی دخولی نوێژە. ئەبو حەنیفە ئەڵێ مازال وتی غاب الشفق ئەچێ بۆ شەفەقی ئەبیض، لەبەرەوە بۆ کۆتاییەکەی تا بۆ کۆتایی شەفەق. بەرحاڵ برایان لەم مەسئەلەیە ڕەئی جمهور ڕاجحترە کە شەفەقی سوور چووە خوارەوە کاتی چییە؟ کاتی نوێژی عیشایە. نوێژی عیشا باسمان کرد، ئێمە دەستمان پێ کرد. ئەمجا هەتاکو نوێژی عیشا هەتاکو نیوەشەو حکمێتی باسمان کرد لە دەرسی ڕابردووە وتمان صلاة العشاء إلى نصف الليل، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی ئەگەر بیرتان بێت هەتاکو نصف الليل. ئەمە علەمان هەتاکو نصف الليل وەقتی اختیارە، وەقتی اختیارە باسمان کرد وەقتی اختیار. وەختی جەواز و وەختی اضطرار وانە بوو و وەختی تەحریمانیش باس کرد. وەختی اختیار یعنی لە هەر کاتێکە لەم کاتانەیە مقەیەد نەبی بە نوێژی جەماعەوە، تۆ پابەند نەبی بە نوێژی جەماعەوە، یعنی بێی بۆ نوێژی جەماعەت لەگەڵ جەماعەتا نوێژ بکەی، دروستە لە هەرچی کاتێکە ئەم نوێژە ئەکەی بیکەی هەتاکو چەند لە بانگی عیشاوە هەتاکو چی؟ هەتاکو نیوەشەو. نیوەشەویش برایان لە کوێوە حساب ئەکرێت؟ نیوەشەو لە مەغریبەوە حساب ئەکرێت برایان ئاگادار بینەمە نیوەشەو لە مەغریبەوە حساب الليل يبدأ عندنا من المغرب شەو لا ئێمە لە مەغریبەوە دەست پێکات خەڵکێک وازانێت لە عیشاوە دەست پێکا ئەگەر لە عیشاوە حسابی کات جاروا نوێژەی فەوتا و ئاگاشی لە خۆی نییە وانە ئەمجا ئەمە هەتاکو نوێشەو ئەی ئەی مضطر ئەی کەسێک لەبەر زورفێک لەبەر حاڵەتێک لەبەر وەزعێک نەیتوانی هەتا نوێشەو نوێژ بکات لە وەقتی اضطرارە هەتاکو پێش نوێژی بەیانی دروستە چی بکات نوێژی عیشا بکات لە وەقتی اضطرارە. والصبح أول وقتها طلوع الفجر الثاني واتە ئێمە دوو فەجرمانەیە فەجری صادقی پێوترێ و فەجری کاذبی پێوترێت. فەجری کاذب ڕۆژنایەکە، شەفەقێکە، شەبەقێکە، ڕۆژنایەکە دەرئەکەوێت بەر لە بەیانی. ئەم دوو ئەم ڕۆژناییە کە دەرەکەوێت ڕۆژنایی تەواو نییە، پێوترێت چی؟ الشفق الكاذب. ئەو کاتەیە کە لە زەمانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دوو بانگە درا، بانگێکی بیلالی دا و بانگێکی دا ابن ام مکتوم. بانگەکەی بیلال بە شەو ئەدرا یانی بۆچی ئەدرا خەڵکی بێنێتە خەبەرە بۆ نوێژ ئەو بانگەی کە بیلال ئەیدا ئەوە نوێژی بەیانی تیا دروست نەبوو واتە دوو چی هەبوو دوو بانگ هەبوو لە سەردەمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم واتە ئەمەی ئەکرێ لە مزگەوتەکان پێچەوانەی فعلی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بلال هەڵسا نزگەی چارەکێ پێش ئەو پێش ئەم کاتێ خۆمان تقریبا هەڵسا بانگێ دا، فان بلال یؤذن بلیل، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی بلال کە بانگە دا شەوە ئێشتا، یؤذن بلیل، ئەمجا فەرمووی لەسەر بانگی کێ بانگ ئینکەن؟ لەسەر بانگی ابن ئومی مەکتوم. ابن ئومی مەکتوم پیاوێکی نابینا بوو، واتا برایان دروستە نابینا بانگ بدات، بەڵام کەی دروستە؟ ئەگەر ثیقەیەک هەبێت کاتەکەی پێ بڵێت. کاتەکەی بۆ دیاری بکات، ابن ام مکتوم نابینا بوو و بەرنوێژی ئەکرد و بانگشی ئەدا، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چوو بۆ غەزایەک، ابن ام مکتومی لە جێی خۆی دانا لە مەدینە کە بەرنوێژی موسڵمانان بکات، ابن ام مکتوم ئەبوایە خەڵکێک پێیان بوتە ابن ام مکتوم قد دخل الوقت، خەڵکی پێیان وەقتی چی دەرچوو، ئەوانەی ئەیبینن بە چاو ئەیبینن، بە چاو شەفەق شەفەق بینن شەفەقی شەفەقی سادقی پێوترێت کە شەفەقی دووەم پێوتە شەفەق سادق بۆ پێوتە سادق یعنی تەواو ڕوونە بێتەوە بۆ هەموو کەسێک بۆ ئەوانەی شارەزان ئەوانەی لەو دەشتن ئەو خەڵکەن ئەبینن بۆیان بە تەواوەتی ڕوونە بێتەوە کە کە کاتی نوێژ داخڵ بوو ئەو جەچیانە کرد بە ابن مەکتومیان وت ئاگدار بە کات داخڵ بوو ئەوش کات داخڵ بووە چیە کرد بانگێدا بانگی یەکەم الصلاة خیر من النوم تیا بوو بانگی دووەم الصلاة خیر من النوم تێدا نەبوو واتە ئەمەی ئێستا ئەکرێت لە زۆربەی مزگەوتەکان بانگە درێ ئەڵێ الصلاة خیر من النوم جێی خۆی نییە برایان جێی خۆی بانگی یەکەمە بانگی یەکەم تو خەڵک هەڵسێنی بۆ خەو لە خەوەڵەسێنی بانگی دووەم دەعوەتی خەڵکەکەی بۆ نوێژ خەڵکە بێ بەخەبەر بێت تازە کاتی ئەو نەما بڵێ الصلاة خیر من النوم بانگیانەکی وەرن بۆ مزگەوت بۆیە ئەمەی ئەکرێ ئێستا یەک بانگە و صلاة خیر من النوم بانگی یەکەمیان هێناوتە ناو چیەوە ناو بانگی دووەمەوە یەکەم سنەتێکی پێغەمبەری خۆیان سڕیەوە صلی الله علیه وسلم دووهەم بدعەیەکیان لە ناو بانگی دووەمە دروست کرد ئەمەش قاعدەی دنیایە برایان هەر کەسێک بدعەیە دروست بکات ئللا سنەتێکە سڕێتەوە یان هەر کەسێ سوننەتێ بسڕێتەوە ئیلا بیدعەیە لە پاڵێ دروست دەکات. ئەبێ موسڵمان حەریس بێت سوننەت لە جێی خۆیا جێبەجێ کات، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە کوێ پێی داناوە ئەبێ پێت ئەلوێ دابنی. دوو بانگی دا قەناعەتت وابێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە بەلاش دوو بانگی نەداوە. یانی وەحیە وەحی برایان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەحیە یانی ئەگەر خۆشی ئەگەر خۆی شتێک لە فکر بچێتەوە خوایەک هەیە لەسەرەوە تبارک وتعالی کاتە بیری. Hey nebû carê bilê musulmanan bangî duwem eger qeynak meyken. Eger rojê besertan awa hat meyken. Ew hemû fîtnê hat herçî fîtne berrê musulmanan dêt. Alê agedar bin ştêk awa rû dat agedar bin ew şte meken. Deccal dereçiye ew meken. Li Iraq li Furat شاخێکی ئاڵتون دەرەچێ ئەوە مەکەن فڵانە شت ئەبێ ئەوە مەکەن ئەی بۆ جارێ نەوت مسوڵمانان لە سەردەمێکا دێت بانگی دووەم زەرور نییە مەیکەن ئەبوایە ئەو ئەسڵ بەقا سنە یعنی ئەسڵ وایە سنت لە بەق لە شوێن خۆیان بمێتەوە نەگۆڕێت ئەمجا مەبەست ماوەیە ئەم بانگی دووەمە والصبح أول وقتها طلوع الفجر الثاني شەفەقی دووهەم شەفەقی دووەم وتمان شەفەقی صادقی پێوترێت. ئەمەیش کێ ئەیناسێت کێی زانێت؟ ئەهلی خبرە ئەهلی علم بالوقت. جاری وایە برایان الرجل يكون عالما بالشرع لكنه غير عالم بالوقت. معنای چییە؟ يعني کەسێک عالم بێ لە شەرع و عالم نەبێ لە وەقتە شتوا بێت. والرجل يكون عالما بالوقت ولا يكون عالما بالشرع. یەعنی جار وایە پیاوێک هەیە لە وەقتا زۆر شارەزایە بەڵام لە عیلمی شەرعی تەواوە شارەزا نییە و کەسێکیش هەیە بە پێچەوانەوەێتە عالم بالوقت أو عالم بالشرع ليس عالم بالوقت ليس عالم بالوقت. بۆ کابرا نابینایە عالمێکە ئەوەندە شتی لەبەر کردووە حەد و حسابی نییە نابینایە بەڵام شەفەقی بە چاو خۆی نەبینەوە برایان. لێکی ناکاتەوە کاتەکەی لە خۆی بە چاو خۆی نەبینو لێکی ناکاتەوە. ئەمە ئەم جیاوازیە فأگەر عالم إن كان عالما بالشرع وعالما بالوقت قدم رأيه. ئەگەر لە وەقتە عالم بوو و لە شەرعیشە عالم بوو ئەمە ڕأی ئەم پیاوە لە سەروی هەموو ڕأیەکانەوە تا. وإن كان عالما بالشرع وغير عالم بالوقت أخر قوله. وإن كان عالما بالوقت غير عالم بالشرع قدم قوله على الثاني. قەولی ئەوەی عالمە بە وەقت ئەگە عالم لە شەرعیشا نەبێت ڕەئی تەقدیم ئەکرێت لە چییە؟ لەسەر ئەوەی عالمە بە شەرع غەیر عالم بالوقت. باشمان کرد کەسێک هەیە وتمان کوێرە نابینایە ئەمە وەقت نازانێت فئەوەی وا علمی لە وەقت هەیە يقدم قوله عليه. ئەمجا برایان وأول وقتها طلوع الفجر الثاني وآخر في الاختيار إلى الإسفار. وفي الجواز إلى طلوع الشمس. اسفار ها دنیا ڕوونە بێتەوە بەڵام ئێشتا تۆزە تارمایەکی تیا ماوە دوای نوێژی بەیانی ئێشتا تۆزە تارمایەکی تیا ماوە هەستەکەی مەسافەیەکی ماوە بە تەواتی ڕۆژ ناو ببێت بەر لەوەی خۆر دەربچێت. ئەم ئیسفارە کاتی نوێژ لە ئەختیارە نوێژی بەیانی. برایان باسی ئەم کاتانە ئەکەین باسی کەسێک ئەکەین غەیر ملزم بالجماعە. یەعنی ئەهلی جەماعەت نەبێت وئیلا ئەهلی جەماعەت واجبە لەسەری بێ لەگەڵ جەماعەتا نوێژ بکا وەختی نوێژەکەی ئەو لەگەڵ جەماعەتایە برایان بە نسبەتی ئێوە لە مزگەوتان بۆ نمونە بۆتان نییە چاوەڕێکن بڵێن وڵا چاوەڕێکین بزانم کەی خۆری نەبێتەوە ئێوە ملزەمن بە جەماعەتەوە بەڵام خەڵکێک هەیە ملزەم نییە بە جەماعەتەوە لە سەبەبی لە ئەسبابەکان یان لە بادیەتە یان مزگەوت لێوە دوورە یان لە سەفەرایە یان لە جێگایەکە ملزەم نییە بە جەماعەتەوە. دروستە لە کاتی ئیختیارە هەتاکو کەی نوێژەی بکات؟ هەتاکو دنیا ڕوونە بێتەوە بەڵام ئێشە تۆزە تارمایی تیا ماوە. وە کاتی ئیضطرار کاتی ئیضطرار بۆ کەسێک مضطر بێت هەتا ئەو دەقەی کە چی کە ڕکاتێکی کردووە و ئەوجا خۆر دەرەچێت. چووەتە لە ڕکوع هەستاوەتەوە لە ڕکوعی یەکەم ڕکات هەستاوەتەوە هەستا وتی اللە اکبر هەستایەوە و خۆر دەرچوو ئەوە نوێژەکەی تەواوە. چی کردووە ادی الصلاة اداء بەڵام کەسێک وتی اللە اکبر و لەو دەقە خۆر دەرچوو ئەو ئەو نوێژەی بە ئەبێ قەضاء کاتەوە برایان چونکە وەقت تێپەڕی کردە وەقت تێپەڕی کرد ئەبێت چاوەڕێکە هەتاکو ئەوەندەی خۆر بەرزە بێتەوە بەقەدەر دوو باڵا ئەوەندە بەرزە بێتەوە ئەو جا چی بکات ئەو نوێژە قەضاء نەکات. ئەمما ئەگەر کەسێک خەوی لێ کەوت باسی قەزا ئەکەین ئەگەر عوزری نەبێت ئەگەر عوزری هەبوو خەوی لێ کەوت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی من نام عن صلاة أو نسيها فليصلها إذا ذكرها. هەر کەسێک لە نوێژێک خەوی لێ کەوت یان لە بیر چوو هەر کاتی هاتە خەبەرە یا کەوتە فکری ئەلەو دەقە نوێژەکە ئەکا و نوێژ ئەداء. ئێمە نوێژ چیمان هەیە؟ چی جۆر نوێژمان؟ چەند جۆر نوێژمان هەیە؟ ئەدا وقضاء وإعادة. أداء وقضاء وإعادة. هەر کەسێک نوێژەکەی لە کاتی خۆیا بکات بە پوختەیی بە ئەرکان و شروط و ضوابطی صحیح يقال أدى الصلاة على على وقتها. ئەگەر کەسێک نوێژی نەکردوو ببێت هەر نەیکردوو بێت دووبارەی کاتەوە چی پێوترێت؟ قضاء. ئەی کەسێک نوێژی کرد نوێژی کرد بەڵام ڕوکنێکی لە ڕوکنەکانی جێبەجێ نەکردبوو دوای مەسافەیەک کەوتە فکری ئەمە ڕوکنی لە ڕوکنەکانی جێبەجێ نەکردە ئەم نوێژە دووبارەی پێکاتەوە ئەکاتەوە پێ ئەوترێ ئیعادە. إذن قضاء أداء وقضاء وإعادة. أداء ئەوەیە بە شروط و ئەرکانی مەزبووتی خۆی بیکات و قضاء لە نەقسی ئەرکان و شروط هەر نەیکردە نوێژ هەر نەکردووە قضاء هەر نەیکردە کە دووبارە ئەیکاتەوە پێ وترێ قضاء و ئیعادە نەقسێک لە شروط و ئەرکان هەیە بۆ نمونە کەسێک هات نوێژی جەماعەتی کرد و دوای کەوتە فکری دەستنوێژی نییە ئەمە دووبارەیە کات چی پێ وترێ؟ پێ وترێ ئیعادە پێ ناوترێ قضاء. ئەمجا برایان وفي الجواز إلى طلوع الشمس. نقل الفقهاء الإجماع أن صلاة الفجر بين الفجر الثاني وطلوع الشمس. جمهور علماء إجماع النقل كردوا إجماع النقل كردوا كإجماعا مسلمانان لسروي كنيوجي بياني لبين چيا؟ لبين فجر دوهم فجر الصادق وبين چيا؟ بين طلوع الشمس. لم بين نيوجا كريت بەڵام کاتێکی کەراهەتە تۆزێ و کاتێکیش اختیارە. ئەو دوو کاتە باسمان کرد. ئەمجا فصل وفي شروط وجوبها يعني وجوب چی؟ وجوب الصلاة. وشرائط وجوب الصلاة ثلاثة أشياء. شرائط وجوب الصلاة. ئەمە باسی چییە کە برایان؟ ئێمە شەرط دوو جۆرمان هەیە لە بابی نوێژە، شەرط وجوب الصلاة و شەرط صحة الصلاة. شرط وجوب الصلاة وشرط وشرط صحة الصلاة. وجوب الصلاة چییە و صحة الصلاة چییە؟ وجوب الصلاة يعني بە چی لەسەرت واجب ئەبێت. صحة الصلاة ئەو مەرجانەی کە نوێژەکەت پێی دروستە، یعنی واتە ئێمە یعنی نمونەی بێنەوە پێش چاوتان. ئێوە فەقێی حوجرەن، بەر لەوەی بێن ناو فەقێ ببن فەقێ چەند مەرجێکیان بۆتان دانا، وانییە؟ مەرجێکی ئەبێ تەمەنت سەروی بۆ نمونە 15 ساڵ بێت، ئەبێ پابەند بی بەم سێ ساڵە لێرە بخوێنی، وانییە؟ ئەم مەرجانە لە دەرەوەی بەر لەوەی ببیتە فەقی، بەر لەوەی ببیتە فەقیە تۆ ئەم مەرجانەت پێ وتراوە، ئەم مەرجانە تێدا بێت ئەوە تۆ ئەتوانی ببی بە فەقیە، تێتا نەبێت ناتوانانی ببی بە فەقیە، وانییە؟ دوای بووی بە فەقیە هەنێ مەرج ترت بەدەسەوە دەن پێت دەڵێن کاک یەکێ لە مەرجەکانی ئەوەی لە ئیمتیحانەکان ناجح بیت، وانییە؟ واتە ئێمە هەندێ مەرجمان هەیە لە دەرەوەی نوێژە، بزانم نوێژ لەسەرتە یا لەسەرت نییە. یەکەم جار نوێژ لەسەر کێیە و لەسەر کێ نییە، یعنی کێ ئەبێ نوێژ بکە و کێ نوێژ نەکات. بەڵام دوایی کەوتمان ئەم کەسە نوێژی لەسەرە، ئەوجا پێڵێن کاکە مەرجی چیت هەیە؟ مەرجی صحة الصلاة هەیە. یەکەمی استقبال القبلة والطهارة، ئێستا دێنە باسی إن شاء الله. بەڵام ئەم مەرجە شرائط وجوب الصلاة على ثلاثة: الإسلام والعقل والبلوغ. یەکەم ئەبێ ئەو کەسەی نوێژەکە ئەبێ چی بێت؟ ئەبێ مسوڵمان بێت. واتە ئەگەر کەسێک کافر بێت ولا إله إلا الله نەبڵێت و محمد رسول الله نەڵێت، هەتاکو ئێوارە نوێژ بکە قیمەتی نییە، هیچ حساب نییە. باشە لە قیامەتە کافرەکان لیان ئەپرسرێنەوە بۆچی نوێژتان نەکرد؟ یعنی پرسیار نوێژیان لێ ئەکرێت؟ یعنی ئەسڵەکەیان ئەسڵی چی؟ باشە پرسیارە کەسێک شایەتمانی نەهێناوە لەو دنیا لەسەر نوێژ عقوبە ئەدرێت یا لەسەر ئەصلی لا إله إلا الله عقوبە ئەدرێت؟ باش باشە مسلمانێک شایەتمانی هێناوە و نوێژی نەکردووە لەسەر نوێژ عقوبە ئەدرێ یا نادرێت؟ ئەدرێ. باشە مەنتق قبوڵێکا کافرێک. شایەتمانی نەهێناوە نوێژی نەکردووە لەسەر لا اللە عقوبە بدرێت لەسەر نوێژەکە عقوبە نەدرێت و مسلمانێک لا اللە هێناوە لەسەر نوێژەش عقوبە بدرێت یعنی یعنی مسلمان عقوبە بدرێت لەسەر نوێژ کافرەکە عقوبە نەدرێت. باشە ئەوەی ئەوەی کافرە چەند جەریمەی کردووە جەریمەیەکی لا اله الا الله و جەریمەیەکی نوێژ نەکردن وانە ئەکرێ لەسەر یەکێ جەریمەکان عقوبە بدرێت لەو سەرەوەکەی عقوبە نەدرێت؟ بەڵێ مەبەستمانەوەیە ئەوە ئەزانین سوودی نیە ئەوە قەنا وتمان بەس لە قەیامەتە عقوبەتە خوا لەسەر لەو نوێژ نەکرێ بەس لەسەر لا اله الا الله کە ئا مەبەستمان ئەوەیە عقوبە ئەخوایە عقوبە ناخوات برایان ئا برایان ئەمە جمهوری علەما جمهوری علەما خلافیان هەیە ئەمە قاعدەیەک هەیە هل الكفار مخاطبون بفروع الشريعة أم غير مخاطبون؟ یعنی خوای گەورە فەرمووی وأقیموا الصلاة وآتوا الزکاة شملی کافرەکانیش ئەکات یا شملی بەس مسلمان ئەکات؟ ئەمە جمهوری علەما ئەڵێ مخاطبون بفروع الشریعە یعنی چی؟ یعنی معنای ئەوە نییە کە نوێژ نوێژی لێ قبوڵ نەکرێ عقوبەت لەسەری نادرێت واجبە لەسەری بڕا لا اله الله بێنێت ئەو جایش نوێژ بکات واتە دوو جا عقوبە ئەدرێت عقوبەتێکی لەسەر چی لا اله الا الله کە نەهێناوە و عقوبەتێکیش لەسەر ئەوەی چی کە نوێژی نەکردووە. ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێ نا لەسەر لا اله الله عقوبە ئەدرێت و سزایەکی توند و تێژ تیژە درێت لێ ناپرسێتەوە باسی نوێژی پرسیاری نوێژی لێ ناکرێت. جمهوری علەما ئەڵێن لە سەرەرای ئەوەی عقوبەتی لا اله الله ئەخوات ئەبێ عقوبەتی نوێژیش بخوات. چۆن موسڵمانێک لە عقوبەتی نوێژ بخوات و کافرێک عقوبەتی نوێژ نەدرێت بەس لەسەر لا اله الا الله؟ ڕاستە خۆی لا اله الا الله ئەسڵی سەرەکیە، ئەگەر لا اله الا الله نەبێت نوێژەکەی قبوڵ نییە، بەڵام ئەمە دوو واجبە، ئەمە دوو واجبی لەسەر ئەم کەسە، واجبێکی لا اله الا الله یە، واجبێکی چییە؟ ئەنجامی نوێژکردنە، بۆیە ئەمە ئەبێ چی بکات؟ ئەبێ نوێژیش بکات، و ئەگەر نوێژ نوێژ بکات چی نوێژ بکات؟ ئەبێ بڕا لا اله الا الله بڵێ لا اله الا الله، نەک معنی ئەمە ئەڵێ نوێژ بکات بەبێ لا اله الا الله نوێژ بکات، نا واجبە لەسەری لا اله الا الله بڵێ لا اله الا الله محمد رسول رسول الله ئەوجا دەست کات نوێژیش. ئیذن برایان ئەمە خلافێکی زانایانی پێشوو بوو. ئەمجا وتم الاسلام ئەمجا چی والبلوغ والعقل وهو حد التكليف. بلوغ برایان بلوغ واتە ئینسان ببێ بە باڵغی باڵغ ببێت باڵغ ببێت. بەر لەو بچین باسی بلوغ باسی عەقڵەکەین چونکە کاتەی کەمترە کاتی بلوغ زیاترە. العقل برایان واتە کەسێک ئەگەر مەجنون بوو شێت بوو و نوێژی لەسەر نییە یعنی داوای نوێژی لێ ناکرێت. چۆن وتمان کافرێک لە دنیاە داوای لێ نوێژی لێ ناکرێت تا لا اله الا الله جێبەجێ نەکات. مەجنونیش ئەوەشی عەقڵی تەواو نییە ئەوەی شێتە، ئەم جۆرە کەسانە پێی ناوترێ نوێژ بکە، لەبەرئەوەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموویەتی، رفع القلم عن ثلاث، عن النائم حتی یستیقظ، وعن الصبی حتی یحتلم، وعن المجنون حتی یفیق، هەتاکو دێتە هۆش خۆی. ئەی باشە ئەم پرسیارە بۆ دەرسی داهاتوو لەم دەرسەی بێتەوە بیکەنە فکرم، ئایا مەجنون یعنی مەجنون یعنی نوێژ داوای نوێژی لێ ئەکرێت؟ ئەگەر کەسێک نوێژی نەکرد بێت لە قەیامەتە شێتێک بێت لە ڕوئێوە ئایا پرسیاری لێ ئەکرێت لە قەیامەتە بۆچی نوێژ نەکردووە؟ و چی جۆرە مەجنونێک چی جۆرە مەجنونێک عەفوە و چی جۆرە مەجنونێک عەفو نییە لە نوێژە؟ بارك الله لي ولكم أجمعين. إن شاء الله درسي داتو أو دوای تاوەکەین بإذن خوای گەورە.